الحمد لله وصلوات الله وسلامه وبركاته على رسول الله محمد وآله المهتدين بهداه من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم لقاء الله. خۆشحاڵم بە دیداری برا و خوشکانم لە شارۆچکەی خەلیفان شاد دەبم. هەموو لایەک بەخێر بێن یاخوا برا و خوشکان و ڕیشتی محتەرەمەکان. بەڕێزان ئەو ئاەتانەی ئەو برا گەنجەمان خوێندنی کە ماشەڵە دەنگی خۆش بوو، ئەو ئاەتانە باسی گۆشەیەک لە بەسەرهاتی نوحیان کرد. نوح سەڵات و سەلامی خوای لەسەر بێ بە ئەبول بەشەر ثانی، دووەمین بابی مرۆڤایەتی ناسراوە. لەبەرەوە کە لە دوای نوح هەموو مرۆڤایەتی دەچێتەوە سەر ڕەچەڵەکەکەی، دەچێتەوە سەر نوح. خوای پەروەردگار لە قورئاندا دەفەرمێ وجعلنا ذریته هم الباقین، لە سوڕەتی صافاتدا دەفەرمێ تەنیا وەچەکەی ئەومان هێشتەوە، واتە تەنیا ئەوانەی کە لەگەڵ نوحدا سواری کەشتیەکە بوون کە زۆریش بە زۆریش دیارە نەسل و وەچەی خۆی بوون، دوای مرۆڤایەتی هەمووی لەوانەوە داکەوتۆتەوە کە ڕەچەڵەکناسان دەڵێن نوح چوار کوڕی بوون، کەنعان کە کوڕە کافرەکەی بووە، ئەوانی کەش سام و لەگەڵ یافیث و بەڵێ حام. دیارە ئەو سێ کوڕەی دیکەی وەچەیان بووە، هەموو بە شەریعەت دەڵێن دەچێتەوە سەر ئەو سێ کوڕەی دی. کەنعانیش دیارە کە لەگەڵی سوار نەبووە. جا مەبەستم ئەوەیە خوا باسی کەشتەکەی نوح دەکا کە کوڕەکەی خۆی بان کردووە، یا بني اركب معنا ولا تكن مع الكافرين، ڕۆڵە گیان لەگەڵمان سوار بە و لەگەڵ بێ بڕوایاندا مەبە. ئەویش دیارە مەغرور بووە، لە خۆبایی بووە. قال سآوي إلى جبل يعصمني من الماء، وتی پەنا دەبم بۆ چیایەک لە ئاگر لە ئاو دەمپارێزێ، لەو تۆفانە دەمپارێزێ. طبعا بڕوای نەبووە کەەوە نوح پێغەمبەری خوایە کە بابی خۆشی بووە و ئەو هەواڵە لە خواوە ڕایدەگەیەنێ و تۆفان دێ و ئەو تۆفانە بەسەر بەرزترین چیاشدا دەبێ. وای زانی و هەروە بارانێکە و دەبارێ و کانیاوە هەڵدەقڵێ و تەندورە هەڵدەقڵێ و وەکو خوای پەروەردگار دەفەرمێ فالتقى الماء على امر قد قدر، ئاوی ئەرز و ئاسمانیان یەکی گرتەوە بە شێوەیەک کە ئەندازەگیری کرابوو. وای زانیوە تۆفانە و دێ دیکتوێتی دەچمە شوێنێکی بەرز و تۆفانەکە نامگرێتەوە. نوحیش عليه الصلاة والسلام پێی دەڵێ لا عاصم اليوم من امر الله الا من رحم، ئەمڕۆ هیچ کەس لەو فەرمانەی خوا کە خوا فەرمانی کردووە ئەوەی لەگەڵ نوحدا سواری کەشتیەکەی نەبێ بفەوتێ. ئەمڕۆ کەس پارێزەر نییە بۆ کەس لەو فەرمانەی خوا، ئەو فەرمانی خوا بەسەر هەماندا جێبەجێ دەبێ. دوایی دەفەرمێ وحال بینهما الموج فکان من المغرقین، شەپۆلێک هاتە نێوانیان و کوڕەکەی لە نغرۆیان لە خنکاوان بوو. جا برا خوشکە بەڕێزەکانم، کەشتیەکەی نوح کە خوای پەروەردگار بەسەراتەکەیمان بۆ باس دەکا هەمیشە بریتە لە لەو شەریعەتەی کە دەبێ ئێمە بەهۆی ئەو شەریعەتەوە لەو گەردەلول و تۆفان و بەڵا و نەهامەتی و ناڕەحەتیانی ڕوو لە بەشەر دەکەن، دەبێ بەهۆی سواربوونی کەشتی شەریعەتەوە دەرباز بین. کوڕەکەی نوح بە قسەی نەکرد خنکا، ئەوانش کە بە قسەیان کرد و لەگەڵی سوار بوون هەمویان دەرباز بوون و دوایش مرۆڤایەتی لەوانەوە جارێکی دیکە داکەوتەوە. چونکە بە پێی ڕای زۆربەی زانایان و لە تەفسیری سوڕەتی هوددا بە تەفسیل باسم کردووە، ئەو تۆفانەی نوح عەلەیهی سەڵات وەسەلام هەموو دنیای گرتوتەوە، هەموو دنیای گرتوتەوە و لە هەموو بەرنامە ئاسمانیەکاندا و لە هەموو کتێبە مێژوویەکاندا باسی تۆفانەکەی نوح کراوە بۆ زانیاریتان. لە لای ئەکەدیەکان هەیە، لە لای سۆمەریەکان، لە لای بابلیەکان، لە لای کلدانیەکان، لە لای ئەوانەی ئەوانە کە لە میزۆپۆتامیا ژیاون، هەروەها لای میسریەکان، لای ڕۆژئاواییەکان، گریک و لای ئەوانەی ڕۆژهەڵاتی ئاسیا، لە هەمووی باسی ئەو تۆفانی نوح کراوە. دنیای هەموو گرتۆتەوە. هەموو ئەو مرۆڤانەی کە لەسەر زەوی ژیاون وا پێدەچێ پەیامی نوح بە هەمویان گەیشتووە کە ئیمانیان پێ نەهێناوە، خوای پەروەردگار سەر زەوی لێ پاک کردوونەوە. جا من وەکو برایەکی دڵسۆزی خۆتان پێتان دەڵێم کە ئێمە ئێستاش ئەو کەشتیەمان لەبەردەستە، کەشتی شەریعەت. تەماشا بکەن ئێستا ئێوە الحمدلله لەم خەلیفان بە تاکید خەڵکی دیکەی مسلمان و نوێژکەر و دیندار و ڕۆژوگر و بە ئەخلاق و ئەوانەی زۆر لێیە، بەڵام مەبەستمەوەی تەماشا بکەن ئەوەی کە هاموشۆی ماڵی خوا بکە و ئەوەی کە پێنج فەرزە بۆ خوا سەر بخاتە سەر زەوی لە خوا بپاڕێتەوە و ئەوەی کە مانگی ڕەمەزانان کە دێ ڕۆژووی مانگی ڕەمەزان بگرێ و نوێژی تەراویح دەکا و عیبادەت و تاعەت دەکا، هەروەها ئەوەی کە پابەند دەبێ بە شەریعەتەوە لە بەرگ و پۆشاکیدا، لە هەڵسوکەوتیدا، لە بیرکردنەوەیدا، لە کڕن و فرۆشتن و مامەڵەیدا، لە ئەخلاقی تاکی و خێزانی و کۆمەڵایەتیدا، ئەو جۆرە کەسانە شەریعەت دەیان پارێزێ. ئێمە بەهۆی شوێنکەوتنی شەریعەتەوە دەپارێزرێین لە نەخۆشی، لە ناخۆشی، لە عەیبداری، لە گوناهباری، لە شەرمەزاری دنیا و قیامەت. لە نێو خەڵکدا خەڵک متمانەی هەیە بە ئینسانی دیندار. ئەمن زانیاریم هەیە جاری وا هەبووە حیزبێکی عەلمانی ویستویەتی مەسەلەن خوشکێکی کابرا بەرپرسێک بە خوشکێکی خێزانی کچی مەسەلەن خزمێکی لە ڕەفیقەکانی خۆی ڕانەبینەوە پێیان بسپێرێ، گوتی وەڵای کاکە سیقەم بە ئێوە هەیە با لای ئێوە بێ. هەمیشە خەڵک متمانە دەکات بە کەسێک کە پەیوەندی لەگەڵ خوادا باشە، چونکە ئەوەی کە پەیوەندی لەگەڵ خوادا باش بێ، ئەوەی بەندەی چاکی خوا بێ، بۆ خوا سوڵحاو بێ، دیارە مافەکانی خەڵک دەپارێزێ و سنوورەکانی شەریعەت نابەزێنێ. جا من ئامۆژگاریم بۆتان ئەوەیە برا خوشکە بەڕێزەکانم، بە ئەو شەریعەتەی کە خوای پەروەردگار بە پێغەمبەری کۆتاییدا بە محەممەد المستەفادا سەڵات و سەلامی خوای لەسەر بێ ناردوویەتی، با هەوڵین زیاتر لەو شەریعەتە حاڵی بین، با زیاتری لێ تێبگەین. شەریعەت لە دوو شتاندا بەرجەستە دەبێت، لە قورئاندا کە فەرمایشتی خوایە و لە ڕێبازی پێغەمبەردا صلی الله علیه وسلم. ئەو دوێ دوو سەرچاوەی ڕوون و بێچەند و چوونی هەن، قورئان و سوننەت. با هەوڵدەین هەرچی زیاتر خۆمان و منداڵەکانمان و دەوروبەرمان لە قورئان حاڵی کەین و لە ڕێباز و سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. و ڕێباز و سوننەتی پێغەمبەریش صلی الله علیه وسلم هەر ئەوەی کە قورئان فەرموویەتی. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام هەر ئەوەی کردووە کە قورئان فەرموویەتی. لە دایکمان عایشە پرسیار کراوە لەبارەی ڕەوشت و ئەخلاقی پێغەمبەرەوە علیه الصلاة والسلام، فەرموویەتی کان خلق نبی الله القرآن، ڕەوشتی پێغەمبەری خوا قورئان بوو. و دوای شارەزاکردن ئەوە قۆناغێکە، تاوان پێشی عیلم ئەمجا دوای نۆرەی کردەوە دێت. ئەگە بەبێ بەرچاوڕوونی ئینسانی شتێکی نەخێری لەدەستێ نە شەڕی لەدەستێ. ئەمجا هەوڵ دەین خۆمان بە پێی شەریعەت ڕابێنین و بار بێنین و پەروەردە بکەین. ئەوەش پێویستی بە ئیش لەسەرکردن دەکات. هیوا هەیە بۆ منداڵەکانی ئەگەر کوڕن ئەگەر کچن گچکەن گەورەن خەمیان لێ دەخوا پۆشتەیان کا، پۆشتە و پەرداخیان کا، خان و جێگە و ڕێگەیان بۆ دابین کا، نان و نەفەقەیان بۆ دابین کا، پێیان بخوێنێ. ئەوە هەموو پەیوەندی زیاتر بە جەستەوە هەیە، بەڵام خەمێک لە ڕوح و عەقڵ و دەروون و ناخیان ناخوا. بۆ دوای کە گەورە دەبن، من زۆر کەسی وام بینیوە، دوایی کە گەورە دەبێت بۆی دەبێتە مای عەیبداری، بۆی دەبێتە مای شەرمەزاری بۆ دنیاە، بۆ قیامەتش مای گوناهباریەتی. نا، دەبێ ئینسان وەکو خوا دەفەرمێ یا ایها الذین آمنوا قوا انفسکم واهلیکم نارا وقودها الناس والحجارە، ئێوانەی بڕواتان هێناوە خۆتان و ماڵ و خێزانتان لە ئاگرێک بپارێزن سوتەمەنیەکەی مرۆڤ و بەردە. بۆیە هەتا دەتوانین بە. خۆمان پەروەردە کەین، خۆمان و ماڵ و خێزانمان پەروەردە کەین، بە تایبەت ئێستا لەم ڕۆژگارەدا مەترسیەکی زۆر گەورە هەیە لەسەر خێزان و لەسەر ئەخلاق. نازانم ئاگادارن ئێرە ڕەنگە کەمتر کاریگەری نەرێنی و خراپی گەیبێتێ، بەڵام لە شارە قەڵەباڵغەکان ئەوە زیاترە. خێزان زۆر هەڵدەوەشێتەوە و بە تایبەتی چینی گەنج و منداڵ و هەرزەکاریش زۆر هەڵدەفریوێندرێن. هەر لە نێرگەلە کێشان و جگەرە کێشان و مەشروب خواردن و هەتا دەگاتە گوناحی گەورەتر و گەورەتر. بەداخەوە حوکمڕانانی ئەم وڵاتەش لەبەر پارە کۆکردنەوەی خۆیان و لەبەر کاسپی حەرامی خۆیان و لەبەر فرۆشتنی واریداتی وڵات بۆ خۆ دەوڵەمەند کردن و حیزب و خزب دەوڵەمەند کردن نایان پەڕژێتە سەر بزان ئەخلاقی خەڵک چی لێ هات، خێزان چی لێ هات، گەنجەکان بۆ کوێ چوون، چیان لێ دێ. زۆر دەربەست نین بەداخەوە. بەڵام هەر کەسە دیارە دەبێ بۆ خۆی خەمی خۆی بخوا بەڕاستی. خوای پەروەردگار بە پێغەمبەری خاتەم دەفەرمێ یا ایها النبی قاتل فی سبیل الله لا تکلف الا نفسك. هەر خۆتت خۆت ئەرکدار دەکرێ بە خۆت. یعنی ئەگەر ئینسان بۆ خۆی ڕێ ڕاستی گرت ئەوەی دیکە کە لەگەڵی خەریکی و بە قسەت ناکە و ڕێ ڕاست ناگرێت و زەرەر ناکەی. عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم. ئێستا بەداخەوە لە ڕۆژئاواوە تەبعەن لەوێ لە وڵاتانی ڕۆژئاوا بە ئەمریکاشەوە نەک هەر کاری زۆر کراوە بەڵکو ئەوان تقریبن خێزانیان هەر هەڵوەشاوە. ئەوەی کە چووبێ بۆ وڵاتانە ببینێ زۆر هەموو کەس خزم و قەومی هەیە لیان بپرسێ یعنی خێزان نەماوە. جارێ وا ژن و مێرد پێکەوە دەچن بۆ چێشتخانەیەک مێردەکە پارەی خۆی دەدا و ژنەکە پارەی خۆی دەدا. ئەمجا منداڵیان کە باڵغ دەبێ یعنی دەگاتە 16 و 17 ئەوانە بابوداشی هەر دەری دەکەن بڕۆ بە خۆت خۆ بژیێنە ئەگەر کچە ئەگەر کوڕە. لە ئێمە خێزان هەیە. ئەمن جاری کەش باسم کردووە لە مناسبە دیکەشدا لێرەش باسی دەکەمەوە. بەرپرسێکی ئەم وڵاتە ئەو کاتە باس و خواستی فێمینیزم و مێگەرایی و جێندەر و ئەوانە گەرم بوو. ئەمنیش دومەوە چێ یعنی بۆ خۆتان زۆر پێوە سەرقاڵ کردووە و ئەوانە. گوتی وەڵا مامۆستا ئەو وڵاتانە لەسەرمان فەڕز دەکەن. ئەمیشتم چۆن؟ گوتی وەڵا لەسەرمان فەڕز دەکەن، دەڵێن گەر ئەوە نەکەن هاوکاریتان ناکەین. زان جێندەر یعنی چی؟ جێندەر یعنی ئەوە کە مرۆڤ تەماشای بکرێ بەبێ لە بەرچاوگرتنی ڕەگەزەکەی. کەشتی وا هەر نییە لە دنیادا مرۆڤیان نێریان مێیە. ئەوان دەڵێن نا. ئێستا لە ئەوروپا و لە ڕۆژئاوا ڕەنگە پێتان سەیر بێ، لە ئەمریکا تۆ بۆت نییە لە خۆڕا بە تۆ بە پیاوێک بڵێ تۆ پیاوی، دەڵێ تۆ چوزانی؟ ئەمن بەڵێ بە شکڵ پیاوم، بەڵام من خۆ بە ئافرەت دەزانم. دەزانن؟ یا مەسەن ئافرەتێک بڵێ تۆ ژنی، دەڵێن چێوە دەڵێ ئەمن بەڵێ بە شکڵ ژنم، بەڵام خۆم پێ پیاوە. بۆیە پیاوی لە پیاوی مارە دەکەن و ژن لە ژنێ و یعنی بۆتە شتێکی زۆر بێمەعنا. جا من بەو بەرپرسەم گوت، وتم جا بۆ وا دەکەن؟ چی وەڵا دەیانەوێ وەکو خۆیانمان لێ بکەن. ئەوان خێزانیان نەماوە، خێزانیان هەڵوەشاوە، ئێمەش هەر خێزان و ئەخلاقمان ماوە، دانێ ئەوەشمان بەدەستەوە نەیەڵن. جا ئەمن وەکو برایەکی دڵسۆزی هەموو لایەک ئەوەتان پێ دەڵێم، تا بۆتان دەکرێ ئاگاتان لە ماڵ و خێزانی خۆتان بێ، ئاگاتان لە ئەخلاق و ڕەوشتی منداڵەکانتان بێ. وەکو چۆن بیر دەکەنەوە خواردنێکی حەڵاڵ بخەنە گەدەیانەوە و پۆشاکێکی حەڵاڵیان بەبەردا بکەن، پێڵاوی حەڵاڵ لە پێکەن، جێگە و ڕێگەیەکی حەڵاڵ، فکریش بکەنەوە عەقیدە و ئیمانێکی باشیان لە عەقڵ و دڵدا بێ و زانیاریی باشیان هەبێ بە شەریعەت و بە دینی خوا و ڕەوشتێکی جوانیان فێرکەن. بە تایبەت ئیسلام تەماشای چۆنی داناوە، ئیسلام وای داناوە تۆ هەر بە گچکەیی خەم لە منداڵەکەی خۆت بخۆی. پێغەمبەر دەفەرمێ عەلەیهی سەڵات وسەلام فەرمانیان پێ بکەن بێ نوێژکردن بە 7 ساڵی، لە 10 ساڵی لێیان توند کەن. بۆ؟ بۆی ئەو منداڵە ئەو نوێژ و تاعەتە خۆ لەسەری واجب نییە، بەڵام وردە وردە فرچی پێوە دەگرێ، پێوە ڕادێ، دەبێتە بەشێک لە کیان و شخصیەتی. پاشان ئەو منداڵە گەر هاموشەی مزگەوتی کرد. لە کۆڵان و مۆڵانان ناگەڕێ، ناچێ بۆ باڕ و مەیخانە، لەگەڵ ڕەفیقی خراپ ناگەڕێ. ئەوەی دۆستایەتی و نزیکی لەگەڵ ماڵی خوادا هەبێ، لەگەڵ عەبدە چاکەکاندا هەبێ، چاوی لە شتی خراپ نابێ. وە با ئێمە هەمیشە پاساوی خۆمان بەوە نەدەینەوە وەڵا جا ئەوە کاکە و دەسەڵاتە ئاوا دەکا و عەمر وابوو زەید وابوو ئەو واش نا، تۆ بۆ خۆت بەرپرسیاری. یعنی پیاو کە ژن دێنێ بەرپرسیارە بەرامبەر بە ماڵ و خێزانەکەی خۆی. الرجل راع وهو مسؤول عن رعيته، هەروەها ئافرەتیش والمرأة راعية ومسؤولة عن رعيتها. ژن و پیاو کە هاوسەرگیری دەکەن هەر کامێکیان بەرپرسیارە، ژن بەرامبەر بە مێردی و منداڵەکەی، پیاویش بەرامبەر بە ژن و منداڵەکەی بەرپرسیارن، هەم لە ڕووی دینیەوە، لە ڕووی ئەخلاقیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە هەموو ڕوێکەوە بەرامبەر بە یەک بەرپرسیارن. بۆ ئینسان بەوە لێ دەرناچێ دوای بیان و پاساو بەوە بێنێ وەڵا ئاخر کاکە ئەو تەلەفیزیۆنی فڵان حیزبە وای گوت ئەو وای چوو ئەو وا بوو. نا، ئەوە دەکا خراپە دەکا، نەدەبوو وابێ. ئەو شتێکی غەریب و نامۆیە لە نێو میللەتێکی موسڵماندا تەلەفزیۆنێک هەبێ خەڵک فێرە بێ ئەخلاقی کە، خەڵک فێرە ڕەوشت نزمی کە، کە من بینیومە بە چاوی خۆم بینیومە. ئافرەتیان هێنا وەرە تا ئێستا چەند جار خۆشەویستیت کردووە، یعنی لەگەڵ چەند پیاوە ڕات بۆرد. عەیب و شوورەیی. دەبوو عەیب بکەن شتی وا لەسەر تەلەفزیۆنێک لە میللەتێکی موسڵماندا ئەوە ببێ. بەڵام حیزبی وا هەیە نانی لەوەدایە، نانی لەوەدایە، بازاڕەکەی بەوە دەگەڕێ. خەڵکی ئاوای پێویستە. ئەی پێت وایە خەڵکی خواناس و دیندار و موسڵمان و حەڵاڵخۆری پێویستە؟ نا، کەسێکی پێویستە کۆیلە بێ، بە پارەی حەرام خۆی بفرۆشێ، بڵێ قوربان لە خزمەتدام هەرچی پێم دەکەی ئەوەی دەوێ. بەڵام ئێمە بەرپرسیارین، بەوەندە لە بەرپرسیارەتی ناچینە دەرێ. شتێکی کە ویستم بۆتان باس کەم ئەوەیە ئێمە لە ئیسلامدا پەیوەندە کۆمەڵایەتەکان زۆر گرنگی پێدراوە، واتە ئینسان لەگەڵ دراوسێی چۆن بێ، لەگەڵ میوان چۆن بێ، لەگەڵ خزم چۆن بێ، لەگەڵ بڵێ دراوسێ دوکانە، لەگەڵ ڕەفیقە، لەگەڵ دۆستە، ئەو زۆر گرنگی پێدراوە. با ئێمە پەیوەندیە کۆمەڵایەتەکانمان محکەم ڕابگرین. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لە فەرمایشتێکدا دەفەرمێ لا تدخلون الجنة حتى تؤمنوا ولا تؤمنون حتى تحابوا أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم أفشوا السلام بينكم. لە صحیح مسلم دا هاتووە دەفەرمێ ناچنە بەهەشت هەتا ئیمان نەهێنن، ئیمانیش ناهێنن تاکو یەکدیتان خۆش نەوێ. شتێکتان پێ بڵێم ئەگەر بیکەن یەکدیتان خۆش بوێ، سڵاو سڵاو لە یەکدیکردن بڵاو بکەنەوە، واتە زۆر سەردان و هاموشۆ بکەن. و خوای پەروەردگار لە فەرمایشتێکدا کە پێغەمبەر صلی الله علیه وسلم لێی دەگێڕێتەوە، واتە فەرمایشتێکی قودسی کە لە سونەنی تیرمذی و نەسائی و ئەوانەدا هاتووە و ئیمام نەوەویش لە ڕیاض الصالحیندا هێناویەتی، زۆر جێی هەڵوەستەیە ئەو فەرمایشتە، دەفەرمێ وجبت محبتی للمتحابین فی والمتزاورین فی والمتجالسین فی والمتبادلین فی. خوا دەفەرمێ خۆشەویستی من پێویست بووە بۆ ئەوانەی لەبەر من یەکدیان خۆش دەوێ. سا ئەمە ئاوا دانیشتووین لەبەر خوا یەکدیمان خۆش بوێ، خۆشەویستی خوا بۆ ئێمە واجب بووە. و ئەوانەی لەبەر من سەردان و هاموشۆ یەکدی دەکەن و لەبەر من پێکەوە دادەنیشن ئاوا و لەبەر من چاوپۆشی لە یەکدی دەکەن. چونکە برایەتی یا خوشکایەتی بە نسبەت ئافرەتانەوە بەبێ چاوپۆشی لە یەکدی کردن قەت نابێ. ئینسان دەبێ چاوپۆشی هەبێ، دەبێ دڵی گەورە بێ، دەبێ دڵی فەراح بێ، لێبوردنی هەبێ و ئینسان هەوڵدا هەمیشە حەقی ئەوانی دیکە ببینێ بەڵام حەقی خۆی زۆر نەبینێ، بۆ ئینسان خۆشگلەی نەبێت. جا ئەگەر ئێمە ئەم فەرمایشتەی خوای پەروەردگار فەرمایشتە قودسیە بێنین بە چوار بڕگە مسلمانان دەگرێتەوە کە خوای پەروەردگار خۆشی بوێن. لەبەر خوا یەکدیان خۆش بوێ، لەبەر خوا سەردان و هاموشۆی یەکدی بکەن، لەبەر خوا پێکەوە دابنیشن و کۆ ببنەوە، لەبەر خوا چاوپۆشی لە یەکدی بکەن. هەمووی خوای پەروەردگار خۆشەویستی خۆی پێوە بەستوون. لە کۆتایی قسەکانمدا ئەوەتان پێ دەڵێم کە بە تەئکید ئەم وڵاتەی ئێمە ئێستا دەستەوێخیە لەگەڵ کۆمەڵێک گرفت و کێشە و قەیران و بە تایبەتی نەداری و هەژاری. من دەزانم لە نێو میللەتی ئێمەدا خەڵکێکی زۆری هەژار و نەدار هەیە کە بەداخەوە ئەگەر ئەو ئیمکانیاتەی کە هەیە لە وڵاتدا، ئەو پارە و سامان و ئیمکانیاتە کە هەیە، ئەگەر بەدەستی ئەمینەوە بوایە نەدەبوو وابێ، بەڵام بەداخەوە ئاوا ئێستا. ئومێد دەکەم خوای پەروەردگار دەروی خێرمان لێ بکاتەوە، بەڵام زۆریش مەترسیم هەیە ئەو هەموو زوڵم و گەندەڵی و فەسادە سەری هەرێمەکەمان بە فەتارەت دا. بۆ لە چەند شوێنان لە قورئاندا خوای پەروەردگار دەفەرمێ بەهۆی زوڵمەوە وڵاتەکانم کاول کردن. بەهۆی زوڵمەوە ناڵێ، بەهۆی نافەرمێ بەهۆی کوفرەوە. بۆ وێنە لە سوڕەتی کەهفدا دەفەرمێ ئەهلەکناهم لەما ظەلەموا، دوای ئەوە زوڵمیان کرد فەوتاندمانن. لە سوڕەتی ئەنبیادا دەفەرمێ وەکەم قەسەمنا من قەڕیەة کانت ظالمة، زۆر شار و وڵاتمان کاول کردن کە خەڵکەکەی زاڵم بوو. و لە سوڕەتی قەسەسدا دەفەرمێ وما كنا مهلكي القرى إلا وأهلها ظالمون، ئێمە ئاوەدانی و شارەکان نافەوتێنێ کە خەڵکەکەی زاڵم نەبێ. بۆ بە زوڵم؟ زوڵم یعنی چی؟ یعنی یەکێک حەقی ئەوانی دیکە بخوا. ئەوە معنای ئاشکرای زوڵمە. ئەگەر نا شیرکیش هەر زوڵمە، هاوبەش بەخوا دانان و ئینسان گوناح تاوان بکات لە حەقی خۆشیدا هەر زوڵمە. بەڵام معنای ئاشکرای زوڵم ئەوەی ئینسان حەقی ئەوان دیکە پێشێلکە. خوای پەروەردگار دەفەرمێ بەوە کۆمەڵگاکان دەفەوتێن. زۆر مەترسیم هەیە بەڕاستی. و بە پێچەوانەی ئەوەشەوە کە خەڵکێکی ناحەز، ناحەزی ئێمە، پێی وایە ئێمە خەونی خراپ بە هەرێمەوە دەبینین. نەوەڵا، ئەو هەرێمە بە ڕەنجی شانی هەموو لایەک پەیدا بووە. ئەوانەی ئێستا تێدا مشەخۆرن ڕەنگە لە هەموو کەس کەمتر پێ ماندوو بن. خەڵکێکی زۆر کوژراوە و ڕۆیشتووە و ماڵ و منداڵی بێوەژن بوو، منداڵی هەتیو بووە و ماڵوێران بوو و ناڕەحەت بوو. یعنی کەمتر وا هەبوو خەڵکی ئەم وڵاتە هەمووی بە جۆرێک لە جۆرەکان خۆی خزمی نزیکی نەکوژرێ لە زیندانەکانی بەعسدا، لە بەرەکانی شەڕدا، لە چیا، لەملا لەولا، هەموو تووشی ناڕەحەتی شت بووین. کەواتە ئەو هەرێمە لە ڕاستی هەموو لایەک و هەمووشمان دێ بۆی دڵسۆز بین. بەڵام ئێمە کە ڕەخنە دەگرین لە شێوەی ئیدارەدانی ئەم وڵاتە، لەو هەموو زوڵم و گەندەڵیەکە هەیە، لەبەرەوەی دڵسۆزین بۆ ئەم وڵاتە دەڵێن ئاوا دەڕوخێ. ئێستا خەڵک نازانم یانی هەست پێ دەکەن یان ئێستا هەرێمی ئێستا کە ئەمڕۆ 24 6 2023 زۆری فەرقە لە هی 10 ساڵ لەمەو پێش، 5 ساڵ لەمەو پێش، 2 ساڵ لەمەو پێش، زۆری فەرقە. هەر نەوتەکە ناڵن ئەوە هەر نەبێ مەسەلەنەوە بودجە بۆ خۆتان دەزانن چۆنیان لێکرد، هەر نەبێ زۆر شتی کە دەستکاری کرا لە مەحکەمەی ئیتیحادی، شتی کەش بەڕێوەیە. و من زۆر بە دڵسۆزانە زۆر جار گوتومانە، ڕەنگە زۆر کەس لەسەر قسەی حەق و زەق و ئەوانە پێشی ناخۆش بوو بێ، بەڵام ئەمە ئێمە دڵسۆزی خۆمان لەوەدا دەبینینەوە. دەڵێ صدیقک من صدقک لا من صدقک، برادەرت ئەو کەسەیە لەگەڵت ڕاستکا نەک هەر بڵێ ڕاست دەکەی. کوردەواری خۆشمان دەڵێن دۆست ئەو کەسەیە دەتگرێنێ، دوژمن ئەو کەسەیە دەتێنێتە پێکەنین یا پێت پێ دەکەنێ. ئێمە دڵسۆزین، بەڵام بە پێی مەنتیقی قورئان ناگونجێ زوڵم بەردەوام بێ و هەموو پەتێک لە باریکی دەپچڕێ، پەتی زوڵم لە ئەستوورێ دەپچڕێ. ئەوەتان بۆیە پێ دەڵێم کە دەبێ هەمومان بە ئەرکی سەرشانی خۆمانی بزانین کە هەر کەسێک بەقەدەر ئەوەندەی شیری بڕ دەکا، بەقەدەر ئەوەندەی قسەی لێ وەردەگیرێ، قسەی حەقی خۆی بکا، ئامۆژگاری بکا، دڵسۆزی بنوێنێ، قسەی خێر بکا کە بگەڕێینەوە، چونکە ئاوە بەو شێوەیە کە داومانەتە بەرێ کە ڕۆژ بە ڕۆژ کەمینەیەک ملیار دۆلارەکانیان زیاد دەکەن و ڕۆژ بە ڕۆژ خەڵکی زیاتر ڕەش و ڕووت دەبێت، ئاوا وەزعەکە تێک دەچێت. و ئاواش ئەوانەی کە دوژمن و ناحەزی هەرێمیشن، چ خەڵکێکی لە دەوڵەتانی دراوسێ، چ خەڵکی دیکە لە حکوومەتی ناوەندی، لە کوێ لەملا لەولا، ئەوانەش زیاتر بەهانەیان دەکەوێتە دەست، بەڵگەیان دەکەوێتە دەست کە کاکە ئەوەنە وڵاتیان پێ بەڕێوە ناچێ. فەرموونەها تەماشا بکەن چەند جار هۆشداریان پێداوین. خوا بە لوتف و کەڕەمی خۆی تەوفیقمان دا خۆمان ڕاست کەینەوە پێشەوەی بڕوخێین، خۆمان چاک کەینەوە پێشەوەی بە زوڵم و خراپە و نەخۆشیەکانمانەوە سەرما بە فەتارەت بچێ. و لە کۆتاییشدا من دەستخۆشی دەکەم جارێکیکە لە برای بەڕێزمان مامۆستا مەلا مەڕوان، مامۆستا مەڕوان گەڵاڵی و ستافی مەڵبەند کە لەم دەڤەری سۆران الحمدللە قسەی خێر دەکەن بۆ خەڵک و هەوێنی تەبایین و هۆکاری ئینشاءاللە بڵاوکردنەوەی ڕەوشتی بەرز و جوانن، علم و مەعریفەتن، خەڵک لە دین وە نزیک خستنن. هەروەها ئەم ئەنجومەنی ئێرە بە هەموو ستافەکەیان و کا حاجی محەممەد و. و هەموو خوشکەکان، ئەنجومەنی خوشکان و هەموو لایەک و بشزانن ئەمڕۆ وەکو هەر کاتێکی دیکە ئەمڕۆش خەرمان لە گۆڕێ هەی لەوەی مەڵۆیەکی خۆی هەڵداتە سەر ئەو خەرمانە، چونکە هەمووانیشی مردنی قەرزداری. خوا لێمان دەپرسێت تۆ چۆن ژیان چیتان کرد چۆتان لە کاتێکدا کە کۆمەڵگاکەت ئاوا بوو چیت کرد چۆنت کرد لێمان دەپرسێتەوە. با بۆ ڕۆژی لێپرسینەوە وەڵامی پرسیارەکان ئامادە بکەین و با توێشوێکمان پێ بێ بە بەرچاوی خۆمانیەوە بگرین، ئیسپاتی ئەوەی پێ بکەین کە مە بەندەی خوا بووین و شوێنکەوتووی پێغەمبەری پێشەوا بووین صلی الله علیه وسلم. لێرەش کۆتایی بە قسەکانم دێنم. صلی الله علی محمد وعلى آله وصحبه اجمعین والحمد لله رب العالمین.